دیارە مەبەست لەو workshop ئەوەیە کە مەکتەبی ڕاهێنان دەیەوێت بەر لەوەی کە پلانی ستراتیجی بۆ 4 ساڵی ئایندەی خۆیدا دابڕێژێت، پێی باش بوو لەلایەن نوخبەی ئەم حزبەوە بە تایبەتیش سەرکردە و کادیرە پێشکەوتووەکانیەوە بانگهێشت بکرێن بۆ ئەوەی کە ئەوانیش دەستیان هەبێت لە ڕەنگڕێژکردنی ئەو پلان و بەرنامە ستراتیجیەی کە مەکتەبی ڕاهێنان و پێگەیاندنی کادیران دەیەوێت لە 4 ساڵی داهاتوودا ئیش لەسەر بکات بە مەبەستی پێگەیاندنی ئەندام و کاندیدانی حزبەکەین. سوپاس بۆ خوای گەورە ئەوەیە کە ئەمە ئەو بەرنامەی کە دامان ناوە بەسەر دوو دەڤەردا بەشمان کردووە، دوو workshop ئەنجام دەدەین، workshop ی ئەمڕۆ کە سنووری مەڵبەندەکانی هەولێر و دەوروبەری هەولێر و ڕانیە و سۆران دهۆک دەگرێتەوە، هەفتەی داهاتووش workshop ێکی کە ئەنجام دەدەین لەژێر هەمان ناونیشان کە بۆ مەڵبەندەکانی سلێمانی و گەرمیان و کەرکوک دەبێتن مەڵبەندەکانی شارەزوور و هەڵەبجەش. بەم شێوەیە ئێمە دەگەینە دەرەنجامێک کە کۆی ئەو ڕا و سەرنج و پێشنیارانەی کە ئەو بەڕێزانەی کە بەشداری workshop ەکە دەکەن، ئێمە دوای ئەوەی کە گەڵاڵەی دەکەین، تاوتوێی دەکەین، دەیکەینە نەخشە ڕێگای داهاتوومان بۆ ئەوەی کە بتوانین بە پلانێکی تۆکمەترەوە ئێمە مامەڵە لەگەڵ قۆناغەکان بکەین بۆ ئەوەی بتوانین لە دەرەنجامدا لەشکرێک لە کادیر و لە ئەندامی بەتوانا پێ بگەینین کە بە کەڵکی قۆناغە جیاوازەکان بێت بۆ هەڵگرتنی بەرپرسیارێتی و بتوان لە ڕووی نەوعی quality یەوە نەوعیەتیان بەرز بێتن و هەروە لە ڕووی ئەدا و ئەدای بەرز پێشکەش کەن.